سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێین باس دەکەین باسی وانەیەکی دەکەین لە وانەکانی پێشووترمان. ئەوڕۆ دێین باس دەکەین باسی وانەیەکی نوێ دەکەین لە بەندی سێیەم کەوا باس دەکەین باسی ئەو خانان دەکەین کەوا لە ڕۆکدا هەیە. قوتابیان تەمەشا دەکەین دەبینین لە خانە ڕۆکیەکاندا سێ ئەندامۆچکە هەیە بەڵام لە خانەی گیانەوەردا نییە و هەروەها ئەوان چوسنە یەکیان لەوانە پێیان دەبێت چ دیواری خانە و هەروەها ڤاکیۆل و هەروەها پلاستیدەکان. کەواتە ئێستا دێین باس دەکەین دەرێین خانەی ڕۆک بە چی جیاوازە لە خانەی گیانەوەر؟ تەبعەن بە سێ ئەندامۆچکە کەوا خانەی چێ؟ خانەی ڕۆکەکان جیاوازن وەک لە خانەی چی؟ لە خانەی گیانەوەر. ئەگەر بێت و باس بکەین یەکێک لەوانە کەوا چییە؟ دەبینین لە خانەی ڕۆکدا قوتابیان چ هەیە؟ دیواری خانە هەیە، بەڵام بێجگە لە دیواری خانە چش هەیە؟ ڤاکیۆل هەیە کە ئێستا بە وێنە نیشانتان دەی و زائیدەن چش هەیە؟ پلاستید هەیە. کەواتە خانەی ڕەگ بە چی جیاوازە لە خانەی گیانەوەر؟ دەبێن بە سێ شت، یەکێک لەوانە دەبێن چییە؟ دیواری خانە، دووەمیان دەبێن چییە؟ ڤاکیۆل و هەروەها سێمیشیان دەبێن چی؟ پلاستیدەکان. ئەگەر بێت و وێنەیەک بکێشین، وێنەی خانەیەکی چ ی گیانەوەر، تەمەشا دەکەین دەبینین تابع ئەگەر دامانە ئەمە پەردەی خانە بێت، باشە ئەمە چیە قوتابیان؟ پەردەی خانەیە. باشە پەردەی خانە. باشە دەبینین خانەیەکی ڕۆک چی هەیە؟ دەبینین سێ تایبەتمەندی هەیە، ئەو سێ تایبەتمەندە لە خانەی گیانەوەر نییە بەڵکو لە خانەی ڕۆکدا هەیە. یەکێک لەو تایبەتمەندانە چیە قوتابیان؟ دەبینین جەماعەتی خانەی ڕۆک چیان هەیە؟ دیواری خانەیان هەیە قوتابیان. دەبینی ئەوەی کەوا بە ڕەنگی شین کردیتمە ئەمە پێی دەبێت چی؟ دیواری خانە. کەواتە یەکێک لەو جیاوازانەی کەوا خانەی ڕۆک جیا دەکاتەوە لە خانەی گیانەوەر دەبێن چیە؟ دیواری خانە. لۆ؟ چونکە دیواری خانە لە چێ هەیە؟ لە لە خانەی ڕۆکدا هەیە بەڵام لە خانەی گیانەوەر نییە. ئەمە یەک. دووەم ئەوەی کەوا باسمان کرد دەبینین لە خانەی ڕۆکدا تایبەتمەندیشکەش هەیە. دەبینی چ هەیە؟ بۆشاییەک هەیە یاخود دەتوانین بڵێین ڤاکیۆم، ڤاکیۆمێکی گەورە هەیە. ئەمە پێی دەبێت چی؟ ڤاکیۆمی گەورە. دەشتوانی پێی بڵێن چی؟ بۆشایی. کە ئێستا دە یەک یەک باسیان دەکەین. ئەمە دوو. بێزگە لەمە چی کەشەیە لە خانەی ڕەگدا کەوا لە خانەی گیانەوەر نییە قوتابیان؟ تەماشا دەکەین دەبینین دەبینی چ هەیە؟ سەوزە پلاستیت هەیە یاخود قوتابیێ پلاستیدەکان هەنە. باشە قوتابیان ئەمانە چنە؟ ئەمانە پلاستیدن. باشە و هەروەها ئەندامۆچکەش کەش هەیە کەوا هەم لە خانەی گیانەوەر هەیە هەم لە خانەی ڕۆکەیە. بۆ نمونە ناوک یاخود دەبینین چ هەیە؟ مایتۆکۆندریا هەیە. و هەروەها ڕایبۆسۆم هەیە و هەروەها لایسۆسۆم هەیە. بەڵام ئەوەی کەوا ئاماژەمان پێدا دەبینین سێ ئەندام وەسکە یاخود سێ تایبەتمەند هەیە لە چێ؟ لە خانەی ڕۆکدا بەڵام لە خانەی گیانەوەر نییە. یەکێک لەوانە دەبێن چییە؟ دەڵێن پلاستیدەکان و هەروەها وتمان چی؟ دیواری خانە. ئەمە دوو. و هەروەها ڤاکیۆم. ئەم سێیە لە چێ هەیە؟ لە خانەی ڕۆکدا هەیە بەڵام لە خانەی گیانەوەر نییە. با بێین یەکەم نوختە باس بکەین ئەویش چیە قوتابیان؟ یەکەم خاڵ کە دەمانەوێت باس بکەین چیە؟ دیواری خانە. با بێین بزانین ئایا دیواری خانە چیە؟ دەبێن دیواری خانە لە خانەیەکی ڕۆکدا دیوارێکی چیە؟ ڕەقە قوتابیان. چیە؟ دیوارێکی ڕەقە. و هەروەها دەوری چی دایە؟ دەوری خانەی ڕۆکی دایە. دەکەوێتە چێندەر دەکەوێتە دەرەوەی پەردەی خانە. واتە گەر بێت تەمەشای ئەو وێنەیە بکەین قوتابیان، تەمەشا بکەین دەبینین دیواری خانە دەکەوێتە چێندەر دەکەوێتە دەرەوەی پەردەی خانە. واتە پەردەی خانە دێ بەڵام لە دەرەوە چێ هەیە؟ دیواری خانە هەیە. ئێ وەگە پاشان دەبێت لە چی پێک دێتن؟ ئایا ئەمە لە چی پێک هاتووە؟ واتە دیواری خانە لە چی پێک دێتن؟ پێک دێتن لە پڕۆتین و هەروەها لە کاربۆهایدراتە ئاڵۆزەکان وەکو چی؟ وەکو سلیلۆز. کەواتە لە چ پێک دێتن؟ هەم لە پڕۆتین پێکهاتیە هەمیش لە کاربۆهیدراتێکی ئاڵۆز وەکو چی؟ وەکو سلیلۆز. ئەگەر لە بیرتان بێ لە بەندی دووەم باسمان کرد کاتێکەوە باسی شەکرەکانمان کرد گوتمان تاک شەکر و جوت شەکر و فرە شەکرمان هەیە. سلیلۆز لە نەوعیەتی چیە؟ فرە شەکرەکانە. ئایا فرمانی دیواری خانە چیە؟ گەر بێت و لە ئیمتحانی بۆت هاتەوە دیواری خانە فرمانی چیە؟ مادەم ڕەقە بەهێزە کەواتە فرمانەکەی چیە؟ یارمەتی ڕۆک دەداتن لە چی؟ هەم بۆ پاڵپشتی هەمیش بۆ پاراستن، واتە پاڵپشتی و پاراستنە بۆ چونکە دیوارێکی ڕەقە بەهێزە. تەماشا دەکەن دەبینین لە دیواری خانەدا قوتابیان کون هەیە. باشە چ هەیە؟ کون هەیە. بۆ؟ بۆ ئەوەی هەتاوەکو ئاڵوگۆڕی مادەکان بکرێتن. دەبێن کونەکانی دیواری خانە، کونەکانی دیواری خانە ڕێگە بە تێپەڕبوون چ دە؟ ئاو، گەردەکان، مادەکان دەن. بۆ چێندەر؟ بۆ ناو خانە و هەروەها لە ناو خانەشەوە بۆ چێندەر؟ بۆ دەرەوەیان. ئەمە کات خۆی باسمان کرد، باس چمان کرد؟ باسی پەردەی خانەمان کرد، گوتمان پەردەی خانە ڕێگە بە هاتوچۆی چ دەداتن؟ مادەکان دا. و مادەم لێرەشدا دیواری خانە هەیە، لێرەشدا بە هەمان شێوە دیواری خانە چی هەیە؟ کونی تێدایە، ئەم کونانە ڕێگە بە چ دەدەن؟ بە تێپەڕبوونی مادەکان دە، وەکو چی؟ وەکو ئاو، وەکو گەردەکان، وەکو مادەکان دە، هەم بۆ ناخانە یاخود لە خانەشەوە بۆ دەرەوە. ئایا دیواری خانە چەند جۆری قوتابیان؟ تەبعەن دیواری خانە دوو جۆری هەیە. ئەگەر بێت و ئێستا باسی بکەین دەڵێین دیواری خانە چەند جۆری هەیە؟ دەڵێن دوو جۆری هەنە. باشە یەکەکیان پێی دەڵێن چی؟ ئەوەی کەوا باس بکەین ئەوەیان یەکەمیانە دیواری خانەی سەرەتاییمان هەیە کە ئێستا دێن باس دەکەین و هەروەها دیواری خانەی دووەمیمان هەیە. با یەکەمیان یەکەمەوە باس بکەین قوتابیان بزانین ئایا یەکەمیان چییە؟ دەبێت دیواری سەرەتایی کەوا پێی دەڵێن primary cell wall دەبێت چییە؟ ڕاستەوخۆ ڕاستەوخۆ لە کاتی چی؟ ڕاستەوخۆ لە کاتی پێکهاتنی ئەم خانەیە، واتە کاتێک خانەی ڕۆک دروست دەبێتن ڕاستەوخۆ چی لۆ بۆ دروست دەبی؟ دیواری سەرەتایی بۆ دروست دەبێتن لە چێندەر؟ لە دەرەوەی پەردەی خانە و پاشان لە کاتی کاتێکەوە گەشەی خانە بە درێژی واتە کاتێک خانەکە گەشە دەکاتن چی لێ دێتن بە درێژی دیواری خانەکە چ دروست دەبێتن سلولۆز و گەردی تری بۆ زیاد دەبێتن بەمەش قەبارەکەی چی لێ دێتن زیاد دەبێت کەواتە ئیعادی دەکەمەوە ئەگەر لە ئیمتحان بۆت هاتۆ کەی دیواری خانەی سەرەتای دروست دەبێتن دەبێن ڕاستەخۆ لەگەڵ دروستبوونی خانەی ڕۆک ئەم دیوارە دروست دەبێتن و و پاشان لەگەڵ گەشەکردنی ئەم خانەیە ئەم سلیلۆزۆ گەردەکانی تر وەکو پڕۆتین بۆی زیاد دەبێتن و قەبارەکەی زیاد دەبێتن ئەوە بە نسبەت ئەمەیە ئەگەر بێت و باسی سبکەین قوتابیان دیواری دووەمی بزانی ئایا دیواری دووەمی کەیە دروست دەبێتن دەبێت کاتێک قەبارەی خانەکە باشە واتە حەجمی خانە دەگاتە کۆتایی واتە هیچ کە گەشە ناکاتن واتە کاتێکەوە حەجمی ئەم خانەیە دەگاتە چێندە دەگاتە کۆتایی واتە دەگاتە کۆتایی قەبارەی خۆی ئەوە دیواری خانە لە بۆی دروست دەبێتن و کاتێک ئەم دیوارە دروست دەبێت ئەوە گەشەی خانەکە چی لێ دێ قوتابیان ئاگاتە لەو نوقتەی بیتن مهمە دەڵێن چییە گەشەی خانەکە دەوەستێت ڕەنگە لە ئیمتحانی بۆت بێتەوە دەڵێن دیواری خانەی دووەمی کاتێکەوە دروست دەبێتن کەوا گەشەی خانەکە چی لێ دێتن دەست پێ دەکات یاخود دەوەستێت دەبێن دەوەستێتن یاخود لە جات دەست پێکە بێتن بەردەوام دەبێتن نەخێر دەبێن چیە لە کاتی دروستبوونی دیواری خانەی دووەمی دەبێن گەشەی خانەکە چی لێ دێت دەوەستێ بۆیە دیواری خانەکە ئی دووەمی لە چییە هەم دارینە هەم بەهێزە و خانەکانیش چنە مردوون کەواتە سێ مواسەفات هەیە یەک دوو سێ یەکەکیان دەبێت چیە؟ دارینە و هەروەها بەهێزن و زائیدەن دەڵێن چیە؟ خانەکانی مردوون. تەمەشا بکە کاتێک کەوا دوا لە باخچەکەت یاخود لەسەر شەقام دارێکی بەتەمەن هەیە ئا کاتێک کەوا دەستی لێ دەی ئەو بزان ئەتو دەست لە چدایە دەستت لە دواری خانەی دووەمیدایە کەوا گوتمان چنە دارینن بەهێزن و خانەکانیشیان چنە مردوون. ڕەنگە پرسیارێکمان بۆ دروست بیتن قوتابیان پرسیارەکە دیکەین هەڵبژاردن هەموو ئەمانەی خوارەوە کەوا هاتوون لە خانەی چی؟ لە خانەی ڕۆچی ڕۆچی و لە خانەی گیانەوەریدا هەن جگە لە چی؟ یەکێک لەمانە نەبێت ئیعادەی دەکەمەوە هەموو ئەمانە ئەلف با جیم دال هەم لە خانەی ڕۆکدا هەیە و هەم لە خانەی چدا هەیە گیانەوەردا هەیە بەڵام یەکەکیان نەبێت ئەلف دیواری خانە با پەردەی خانە جی مایتۆکۆندریا دال ناو پلازمە تۆڕ تەبعەن ئەگەر بێت و باسی ئەمەیان بکەین پەردەی خانە بکەین پەردەی خانە هەم لە خانەی گیانەوەر هەیە هەم لە خانەی ڕۆکدا هەیە کەواتە ئەمە هەونیە ناو پلازمە تۆڕ هەم لە خانەی ڕۆکدا هەیە هەم لە خانەی گیانەوەردا هەیە ئەوەیان هەو نەبوو و ئەوەشیان هەو نییە ئەگەر بێت و باسی مایتۆکۆندریا بکەین ئەوەشیان بە هەمان شێوە هەم لە خانەی ڕۆکدا هەیە هەم لە خانەی گیانەوەردا هەیە کەواتە ئەمەش هەو نییە کەواتە وەڵامەکە چییە؟ ئەلفا دیواری خانەیە کەوا لە خانەی ڕەگدا هەیە بەڵام لە خانەی گیانەوەردا نییە ئەوی چیە گوتمان دیواری خانەیە ئەمەش وێنەیەکە لە پێشانمان داتن کەوا چییە هەردووک دیواری خانەی هەم سەرەتایی باشە و هەمیش دووەمی ئەویان لەگەڵ ئەمەیان چییە دووەمیە و هەروەها ئەمەیان لەگەڵ ئەمەشان چییە سەرەتاییە. باشە قوتابیان کەواتە ئێستا فێر بووین دیواری خانە دەبێت چیە دیوارێکی بەهێزە لە پڕۆتین و سیلولۆز پێک دێتن و هەروەها دەکەوێتە دەرەوەی پەردەی خانە فرمانە پاڵپشتی و پاراستنە ئەومان زانی لە پاشان گۆتمان چەند جۆری هەیە دوو جۆری هەیە هەم سەرەتایی هەمیش دووەمی ئەگەر بێت و باسی سەرەتایی بکەین گوتمان سەرەتایەکەی لەگەڵ دروستبوونی خانەی ڕوەک سەرەتایی پەیدا دەبێتن، بەڵام ئەگەر باسی دووەمی بکەین دەڵێین ئەو کاتێک کەوا خانەکە گەشەی دەوەستێت واتە دەگاتە حەجمی خۆی قەبارەی خۆی ئەوە دەبێت چی بۆ دروست دەبێتن دوارەی خانەی دووەمی بۆ دروست دەبێتن و خانەکەش هیچ کە گەشە ناکات و سێ مواسەفاتیشی هەبوو یەکێکیان گوتمان چنە دارینن بەهێزن و خانەکانی چنە مردوون ئی چێ ئی دواری خانەی دووەمی ئەوەشمان زانی. با بێینە سەر چ قوتابیان ئەو جا گەر بێت و باس بکەین ئەو جارە گوتمان چی گوتمان لە خانەی ڕوەکدا چ شەیە پێکهاتەیەکی گەورە هەیە باشە ئەندامۆسکەیەکی گەورە هەیە کەوا پێی دەڵێن چی vacuole ئەوەی کەوا بە ڕەنگی سەوز کردمان کەوا پێی دەڵێن vacuole ی گەورە با بێ بزانین ئایا vacuole ی گەورە چییە دەڵێ لە ناو خانە ڕوەکەکاندا بۆشاییەکی گەورە هەیە باشە ئەم بۆشایی گەورەیە چی تێدایە پڕە لە شلەیەک باشە چی تێدایە پڕە لە چی شلەیەک ئایا با بزانین ئایا ئەم شلەیە چییە ئەگەر بێت و باسکەین هەم ئاوە باشە قوتابیان هەم ئەنزیمە باشە و هەمیش پاشەڕۆی زیندە چالاکیە یاخود زیندە پاک و هەروەها قەبارەی بۆشایەکە لە هەندێک کاتدا یاخود لە هەندێک خانەدا سەدا نۆهەتی چییە قەبارەی خانەکەیە باشە کەواتە گەر بێت و تەمەشای ئەو وێنەیە بکەین قوتابیان تەمەشا دەکەین دەبینی ئەمە چییە vacuole ە باشە دەبێت چییە بۆشایەکی گەورە لە ناو خانەی ڕۆکدا هەیە پڕە لە مادەی شل ئەو مادە شلە پێکهاتووە لە ئاو و ئەنزیم و پاشەڕۆی زیندە چالاک یاخود زیندە پاک باشە و هەروە هەندێک خانە قەبارەی ئەم چێ ئەم بۆشا یاخود ئەم vacuole ە ئەوەندە گەورەیە سەدا نۆهەتی قەبارەی خانەکە پێک دەهێنێت و هەروەها سیفەتێکی هەیە لەبەر ئەوەی کەوا حەجمەکەی گەورەیە پاڵ بە چ دەنێت بە ئەندامۆچکەکانی کە دنێ بەرەو چێ بچن بەرەو پەردەی خانەکە بچێتن باشە قوتابیان دەبێ هەندێک ڕۆکە بۆشایەکان پاشەڕۆی چیان تێدایە قوتابیان ژەهراویان تێدایە واتە تەمەشا بکەن دەبێن پاشەڕۆی چیان تێدایە ژەهراویان تێدایە و ئەم ژەهراویە چیە سوودی هەیە واتە سوودی هەیە بۆ چێ بۆ ڕۆکە بۆ نمونە چی لێ دەکات دیفاعی لێ دەکات بەرگری لێ دەکات لە دژی چێ لە دژی ئەو گیانەوەرانێکەوە ڕۆک دەخۆن بۆ نمونە وەکو چی وەکو ڕۆکی ئەکاسیا باشە وەکو چی وەکو ڕۆکی ئەکاسیا کاتێک کەوا ئەو گیانەوەرانەی کەوا گیاخۆرن بیانەوێ بیخۆن بە حوکمی ئەوەی کەوا ئەم vacuole ە مادەیەکی ترە کەوا وەکو ژەهر وایە ژەهرە ئەو گیانەوەرە ئەم ڕۆکە ناخواتن نمونەش وەکو چی وەکو ڕۆکی ئەکاسیا دەبێ هەندێک خانە نا ڕۆکی ناچی نا ڕۆکی واتە ڕۆکی نەبیتن وشەی چی بەکارینایە نا ڕۆکی بۆشاییان هەیە بەڵام بۆشاییەکانیان چۆنە زۆر بچووکن یاخود دەگمەنن باشە هەر کاتێ بۆشایەکان ئاوەکانیان ون بکەن ئەوە ئەو کاتە چییە ڕۆکەکە چی لێ دێتن سیس دەبێتن واتە پوچ دەبێتەوە وازحە. تەماشای ئەم وێنەیە بکەن قوتابی ئەمە خانەیەکە خانەیەکی چییە خانەیەکی ڕۆکە دەبینی ئەوەی کەەوە بە ڕەنگی شینە تەماشا دەکەین دەبینین چییە ئەوە هەر هەمووی چییە هەر هەمووی vacuole ە باشە کە پێ دەبێن بۆشایی vacuole باشە کەوا پێ دەبێن بۆشایی ئەوە چییە ناوکە دەبین چەند حەجمەکەی گەورەیە گوتمان هەندێک خانە حەجمەکەی ئەوەندە گەورە لەوانەیە بگاتە سەدا نۆهەتی قەبارەی خانەکە باشە کام لەمانە گەر پرسیارێک دروست بکەین کام لەمانە لە خانەی گیانەوەردا نییە باشە بەڵام لە خانەی ڕۆکدا هەیە ئەلف بۆشاییەکان بە مایتۆکۆندریا جیم ڕایبۆسۆم دال ئەلف و جیم بەیەکەوە کامەیە دەڵێن بۆ شاییەکان لۆ چونکە مایتۆکۆندریا و ڕایبۆسۆم لە چێ هەیە لە خانەی گیانەوەر و خانەی ڕۆکدا هەیە بەڵام بۆشاییەکان تەنها لە خانەی ڕۆکدا دەتوانین بیان بینین ئەوەشمان زانی دێنە سەر چ قوتابیان پلاستیدەکان ئەگەر بێت و باسی پلاستیدەکان بکەین قوتابیان ئەوەش تایبەتمەندێکی دیکەیە ئەندامۆچکەیەکە کەوا لە خانەی ڕۆکدا هەیە بەڵام لە خانەی گیانەوەر نایبینی واتە نییە باشە هەر ئەمەشە وای کردووە کەوا ڕۆکەکان چ بن خۆژێن بن ڕۆشنە پێکهاتن ئەنجام بدەن بەڵام خانەی گیانەوەر ناتوانێت خۆژێن بێت بەڵکو دەبێت چ بیتن خۆنەژێن بێت بۆ چونکە چیان نییە پلاستیدیان نییە پلاستیدەکان چن ئەگەر بێت و پێناسەیش بکەین دەڵێن قوتابیان چنە ئەندامۆچکەن باشە چنە ئەندامۆچکەن لە چێ هەیە ئاگاتان لەو نوختەی بی لە خانەی ڕۆکدا هەیە و بە پەردەیەکی دووتوێ باشە بە پەردەیەکی چی دووتوێ داپۆشراوە و هەروەها لە ناو پلاستیدەکاندا قوتابیان چ شەیە دەڵێن ناوکە ترشی کەم ئۆکسجینی هەیە واتە DNA هەیە باشە کەواتە ئێستا فێر بووین ناوکە ترشی کەم ئۆکسجینی هەم لەناو ناوکدا هەیە و هەمیش لە پلاستیدەکاندا هەیە و هەندێکیان بێزگە لەوەی کەوا DNA یان تێدایە دەڵێن چیشیان هەیە نیشاستەش هەیە و هەروەها چشیان بێزگە لە نیشاستە چش هەیە هەم چەوری هەم نیشاستە بەدی دەکرێت کەواتە ئێستا فێر بووین پلاستیدەکان ئەندامۆچکەن لەناو خانەی ڕۆکدا هەیە و هەروەها لەناو پلاستیدەکاندا چ هەیە دەرەی ناوکە ترشی کەم ئۆکسجینی DNA ئەمە یەک و هەروەها نیشاستە و زائیدەن چەوری هەیە و هەندێکی دیکە دەبێت ئاوێتەی دیکەیان تێدایە کەوا چ دەکەن ڕۆشنایی بینراو دەمژن واتە بۆیان تێدایە باشە کەوا پێیان دەڵێن چی بۆیەکان تابیان ئەگەر بێت و باسی جۆرەکانی پلاستید باس بکەین تەبعەن پلاستیدەکان دەبنە سێ جۆر یەکێک لە مەنهەج زینگۆ بەس باسی یەک جۆری کردێ بەس باسی سەوزە پلاستید دەکا دوو جۆری کەشی هەیە ئەوی چییە سەوزە پلاستیدمان هەیە و هەروە پلاستیدە بێڕەنگەکانمان هەیە و هەروەها پلاستیدە ڕەنگدارەکانمان هەیە بەڵام لە مەنهەج زینگۆ بەس باسی چ دەکات یەک نەوە دەکا ئەوی چییە سەوزە پلاستیدە با بێن بزانین ئایا سەوزە پلاستید چییە ئەم جۆرەیان بڵاو بڵاوترین چی جۆری پلاستیدەکانە باشە بڵاوترین جۆری پلاستیدەکانە وەکو ڕەنگ ناوەکە لە خۆیدا بە ڕەنگی چییە سەوزە لۆ بەهۆی بوونی بۆیە چی بۆیەش لێ ئەو بۆی ناوی چیە ناوی کلۆرۆفیلە کە دەکەوێتە ناو چی ناو پێکهاتەیەکەوە پێی دەڵێن چی سایلۆکۆیدەکان کە ئێستا بە وێنە نیشانتان دەم و دەتوانێت ئەم بۆیە کلۆرۆفیلە تیشکە وزەی خۆر بگۆڕێتن بۆچی بۆ کیمیکە وزە لە ئاوێتە ئەندامیەکاندا ئەم گۆڕانکاری لە کاتی کردای ڕۆشنە پێکهاتن ڕوو دەداتن تازەمە ئاماژان بە شتێک کرد کەوا گوتمان چییە سایلۆ کۆیدەکان کەواتە سایلۆ کۆدەکان چنە سیستەمێکن لە تورەگەی پەردەیی پان و دەکەوێتە ناو چی ناو سەوزە پلاسیدەکان ڕۆژنە پێکهاتین تێدا ڕووددا بەهۆی چی بەهۆی بوونی بۆیەکەوە پێ دەڵێن چی کلۆرۆفیل قوتابیان ئەگەر بێت و وێنەیەک بکێشین وێنەی سەوزە پلاستیک تەمەشاکەن وتمان سەوزە پلاستیک چییە پەردەیەکی دووتوێی هەیە باشە ئەمەیان. پێی دەڵێن چی؟ پەردەی دەرەوە، پەردەی دەرەوە. باشە، و هەروەها پەردەی ناوەشی هەیە قوتابیان. چی هەیە؟ پەردەی ناوەی هەیە و پەردەی ناوەی هەیە. باشە، کەواتە ئەمەیان چییە؟ پەردەی ناوە. پەردەی چی؟ پەردەی ناوە. باش تەمەشا دەکەین دەبینین لەناو ئەم سەوزە پلاستیدە قوتابیان چ هەیە؟ پێکهاتە یاخود سیستەمێکی تورەگەیی پان هەیە. گەر بێت و وێنەی بکێشین تەمەشا بکەن. باشە ئەمە نا و هەروەها ئەمانە هەمویان پێیان دەڵێن چی؟ سایلۆکۆید. کەواتە سایلۆکۆیدەکان چنە؟ سایلۆکۆیدەکان سیستەمێکی تورەگەیی پانن و هەروە دەکەونە چێ؟ دەکەونە سەوزە پلاستی ڕۆشنە پێکاتن تێدا ڕوودا لۆ، چونکە لە سایلۆکۆیدەکان چ هەیە؟ بۆیەکەیە کەوا پێ دەڵێن بۆیەی کلۆرۆفیل. بە یەک دانە قوتابیان ئاگەتە دەن بی ئەوانە هەر یەکێک لەوانە پێیان دەبێن چی؟ گڕانە. باشە ئەوانە پێیان دەبێن چی؟ گڕانە. یەک دانە بەتەنێ، یەک دانە، یەک دانە پێی دەبێت چی؟ گڕانیۆ. باشە و هەروە لە ناویشیدا لە ناو سەوزە پلاستیکدا قوتابیان چ هەیە؟ شلەیەک هەیە. باشە کەوا لە سەفی 11 دەخوێنن پێی دەبێن چی؟ پێی دەبێن سترۆما، کەوا سوڕێک لە ناویدا ڕوودا پێی دەبێن سوڕی کارڤن کە لە پۆلی 11 دەخوێنن. باشە قوتابیان، کەواتە ئەوە چ وێنەی سەوزە پلاستیدا؟ سەوزە پلاستی لە پەردەیەکی دووتوێ پێکهاتیە و هەروە بەم تەبقە تەبقانە دەبێن چی؟ گڕانە. و هەروە یەک تەبقە بەتەنێ پێ دەبێن چی؟ گڕانیۆم. و هەروە وتمان چ شێ؟ سترۆما هەیە. باشە کەوا سوڕێک ڕوودات لە ناوی کەوا پێ دەبێن چی؟ سوڕی کارڤن لە پۆلی 11 ئینشاڵڵا دەیخوێنن. پرسیارێک دێتە پێشمان ئایا بۆچی ڕەنگی گەڵای ڕوەکدا ئەگەر بێت و باس کەین گەڵای ڕوەک ئایا بۆچی ڕەنگیان چییە سەوزە دەبێت؟ چونکە چی تێدایە قوتابیان؟ چونکە بڕێکی زۆر لە چی؟ لە بۆیە سەوزی تێدا کەوا پێ دەڵێن چی؟ کلۆرۆفیل. هەر لە بە هەندێکەوە ڕەنگیان چییە؟ ڕەنگیان سەوزە. ئەگەر لۆت هاتەوە بۆچی ڕەنگی گەڵای ڕوەک سەوزە دەبێن؟ چونکە بڕێکی زۆر لە چی؟ لە بۆیەی سەوزی تێدایە کەوا پێ دەڵێن چی؟ کلۆرۆفیل لە پلاستیدەکاندا هەیە. تێبینی، هەندێک جۆری دیکەی پلاستیدەکان هەنە و بۆیە جیاوازیشیان تێدایە، ڕەنگی جیاواز بە چی؟ بە گوڵ و بەر دەبەخشن. پرسیارێک دێتە پێشمان گەر بیکەینە هەڵبژاردن کام لەمانە ئیشی خۆی هەیە لە کرداری ڕۆشنە پێکهاتن؟ مایتۆکۆندریا، نەخێر مایتۆکۆندریا پەیوەندی بە ڕۆشنە پێکهاتنەوە نییە. ناوک، نەخێر پەیوەندی پێوە نییە. و هەروەها دیواری خانەش پەیوەندی پێوە نییە. کەواتە وەڵامەکە چییە؟ سەوزە پلاستیدەکان پەیوەندیان بە ڕۆشنە پێکهاتن هەیە. ئەمەش وێنەیەکی چییە؟ وێنەیەکی سەوزە پلاستیدە، ئەوەیان پەردەی دەرەوەیە، ئەوەشیان پەردەی ناوەیە و ئەمانە پێیان دەڵێن چی؟ هەر هەموو ئەمانە پێیان دەڵێن چی؟ سایلۆ کۆید. و هەروەها بە یەک دانە دەڵێن چی؟ یاخود بە تەبەقەکان دەڵێن چی؟ گڕانە. و بە یەک دانە دەڵێن چی؟ گڕانیۆم. تابیان گەر بێن باسی بکەین باسی کۆتا کەرت بکەین لە بەندی سێم ئەویش کەرتی سێی سێ گەر بێت و باسکەین باس دەکات باسی ڕێکخستن لە زیندەوەرە فرەخانەکان باس دەکات. ئەگەر بێت و باسکەین دەبێن ئەگەر بێت و زیندەوەرەکە تا خانە بێت ئەوە هەموو لەشی یەک خانەیە. هەموو لەشی چە؟ یەک خانەیە. هەموو لەشی ئەم زیندەوەر بۆ نە بەکتریا یەک خانەیە. مادەم یەک خانەیە کەواتە هەموو زیندە فرمانەکان لەو خانەیە ڕوو دەدات. ئەوە ئەگەر چ بوو زیندەوەرەکە تا خانە بێت. بەڵام ئەگەر بێت و زیندەوەرەکە فرە خانە بێت قوتابیان گەر بێت چ بیتن فرە خانە بێت ئەوە خانەکان بە شێوەی چی بە شێوەی کۆمەڵ کۆمەڵ تایبەتمەند دەبن بۆ بەجێهێنانی فرمانێک بۆیە خانەکانی زیندەوەرە فرەخانەکان پشت پێیەکتر دەبەستن لە پێناو مانەوەیاندا. قوتابیان ئاگاتە لەم بی لە پۆلی دوازدەش لە بەندی یەکەم لە کەرتی یەکەم ئەمان بابەت دەخوێنن ڕێکخستن لە زیندەوەر یاخۆ ڕێکخستن لە لەشی مرۆڤ بەڵام نێکوانە بە گشتی قسە دەکەن دەبێن ڕێکخستن لە زیندەوەر فرەخانەکان چۆنە مادەم زیندەوەرەکە فرەخانەیە تەبعا ئەم زیندەوەرە بەس دەست پێ دەکات بە خانە کەواتە بەس دەست پێ دەکات بە خانە. ئەگەر لەبیرتان ئەوە پێشتری باسمان کرد گوتمان کێ بوو کەوا یەکەم کەس ناوی لە خانەی ناخانە یاخود خانەی دیر وتمان زانا ڕۆبەرت هۆک بوو کەوا خانەی دی بە شێوەی ژووری بچوک بچوک ناوی لێنا خانە هەر وەکو وەکو ژووری قەشەکان وابوو و هەروەها زانا گوتمان ئەنتۆن ڤان لیڤنهۆک خانەی دی بینی بە شێوەی چی بە شێوەی زیندوو کەوا وردبینی بەکار هێنا و گوتیشمان خانەکان دوو جۆرن یان ئۆتێن خانەی ناوک سەرەتایی یاخود خانەی چێ ناوک ڕاستەقینە زۆر باسمان کردە پێویست ناکرد ئێستا دیسان باسیان کەینەوە وەکو پێناسەش خانە چیە یەکەی پێکهاتنی لەشی گشت زیندەوەرە خانەکان یەک دەگرن دەبێتە هۆی پێکهێنانی چی شانە دەبێتە هۆی پێکهێنانی چی ئەوە دامانە خانەیە دەبێتە هۆی پێکهێنانی چی شانە کەواتە گەر بێت و پێناسەیەکی شانە بکەین کو پێناسی شانە دەکەین دەبێت شانە بریتیە لە کۆمەڵە خانەیەکی هاوشێوە، واتە وەکو یەکن، هاوشێوە و بەیەکەوە فرمانێک جێبەجێ دەکەن. باشە ئەگەر پرسیارێکمان لۆ هاتە پێش، ئایا کام لەمانەی خوارەوە چوار ئاستەکەی ڕێکخستنی زیندەوەر دەنوێتن؟ چوار ئاستەکە ئایا خانەیە، فرەخانەیە، ئەندامە یان شانەیە؟ ئەمەیان هەو نییە. باشە بینە ئەوەیان تا خانە، فرەخانە، مۆڵگە، پاڵاوتە، ئەمەشیان هەو نییە. وە هەروەها گەورەتری قەبارە درێژی تەمەن تایبەتمەندی ئەمەش هەونیە و خانە دەبێتە هۆی پێکهێنانی شانە شانەش دەبێتە هۆی پێکهێنانی ئەندام ئەندامیش دەبێتە هۆی پێکهێنانی کۆئەندام کەواتە ئەمە وەڵامەکەیە باشە قوتابیان ئەوەشمان زانی ئەوەی کەوا تازە پێناسەی شانەمان کە گوتمان شانە چییە بریتە لە کۆمەڵە خانەیەکی هاوشێوە واتە ئەمە ئەگەر خانە بێت باشە وەک چییە خانەیە دەبێتە چی دەبێتە شانە کەواتە دەبینی چییە کۆمەڵە خانەیەکی هاوشێوەن بەیەکەوە فرمانێک جێبەجێ دەکەن کەواتە پێک هاتوون لە چی لە کۆمەڵە خانەیەک زان تەمەشاکەن لە کۆمەڵە خانەیەک پێک دێکەوە هاوشێوەن و پێکەوە فرمانێک جێبەجێ دەکەن ئایا چەند جۆرە شانە لە گیانەوەر هەیە؟ جۆرەکانی شانە بژمێرە فرمانی هەریەکەیان باس کە تەبعەن گیانەوەرەکان چوار جۆرە شانەیان تێدایە یەکێک لەوانە پێی دەڵێن چی ڕووکەشە شانە و هەروەها بەستەرە شانە و هەروەها ماسولکە شانە و زائیدەن دەمارە شانە کەواتە چوار جۆرە شانە لە چێ لە گیانەوەر هەنە باشە چوار جۆرە چی شانە هەنە یەکێک لەوانە پێی دەلێ چی ڕووکەشە شانە با بێن بزانین ئەم ڕووکەشە شانە چییە لە گیانەوەردا لە چەند چینێک خانەی ڕیز پێکهاتوون و هەروەها چ دەکات ئیشیان ئیشیان داپۆشینە ئیشیان چییە داپۆشینە هەم ڕووی ناوە هەم ڕووی دەرەوە دادەپۆشن بۆ نمونە پێست تەمەشا دەکەین دەبینی پێست چییە ڕووکەشانەکەی ڕووی دەرەوەی لەشمان چ دەکات داپۆشیوە بەڵام ئەگەر بێت و باسی گەدە بکەین یاخود باسی بۆڕی هەوا بکەین دەبینی ڕووی ناوەی ئەو ئەندامە داپۆشیوە و بۆ نمونە وەکو چی دەبێت چینی دەرەوەی پێست یاخود چینی ناوەی پەردەی لووت بەستەرە شانە ئەوی چیە جۆرێکە لە شانەکان مادەم وشەی بەستەری تێدایە واتە ئیشی چیە پێکەوە بەستانە کەواتە هەمەچەشن و زۆرترین جۆری هەیە واتە لەو چوار جۆرە شانەیە کە تا ئێستا دێم باس دەکەم کامەیان لە هەموویان هەمە زۆرترین و زۆرترین لە ناو لەشی گیانەوەران بەستەرە شانەکە واتە هەمەچەشن و زۆرترین جۆری تێدایە فرمانیان چێ بە شێوەیەکی بنچینەی پاڵپشتی شانەکان دەکاتن و بەیەکەوە دەیانبەستێتەوە ئیشان چیە بەیەکەوە بەستانە نمونە وەکو چی وەکو ژێ وەکو کڕکڕاگە یاخود چەوریە شانەکان یاخود بەستەر ئەگەر بێت و باسی بکەین باسی ماسولکە شانە بکەین دەبێت ماسولکە شانە لە ڕێگای گرژبوونەوە لە ڕێگای چی گرژبوونەوە جوورە بە لەش دەبەخشێتن و ئەویش چێ بەهۆی ڕاکێشانەوە ئەگەر بێت و باسی بکەین باسی دەمارە شانە بکەین دەبێت لەو خانانە پێکهاتوون کەوا تایبەتمەندن بۆچی هەم بۆ وەرگرتن هەم بۆ ناردنی دەمارە ڕاگەیاندنەکان ئەومان زانی کەواتە خانە شانە پێک نابوو ئەوجارە شانەکان ئەندام پێک دێنن باشە ئەندام چییە بریتە لە ژمارەیەک شانەی جۆراوجۆر باشە و بێکەوە فرمانێک جێبەجێ دەکەن بۆ نمونە دڵ یاخود گەدە ئەوانە چنە ئەوانە ئەندامن باسی ئەندامێکی لەشی مرۆڤ بکە کەەوە هەر چوار جۆرە شانەکەی هەبیتن بۆ نمونە گەدە دەبینی گەدە هەر چوار جۆرە چی شانەکەی تێدایە تەمەشا بکەن قوتابیان ئەگەر دامانە ئەگەنا بە لێرە هەر وێنەیەکی گەلە بکێشین دەبینین ئەمە وێنەیەکە وێنەی چێ وێنەی گەدەیە دەبینین چییە هەر چوار جۆرە شانەکەی تێدایە بۆ نمونە ئەمەیان ماسولکە شانەیە باشە و هەروەها ئەمەیان چییە ڕووکەشە شانەیە باشە قوتابیان ئەمەشیان چییە ڕووکەشە شانە و هەروەها داماننا ئەمەشیان چییە بەستەرە شانە و هەروەها چ شتێدایە دەمارە شانەی تێدایە کەواتە دەبینی گەدە هەر چوار جۆرە شانەکەی تێدایە، ماسولکە شانە جوولەی پێ دەبەخشێ، ڕکەشە شانە ئەنزیم دەردەدات و ڕووی ناوی داپۆشیوە، بەستەرە شانە گەدە بە توندی دەهێڵێتەوە و هەروەها چی دەکا پێچیان دەبەستێتەوە، دەمارە شانە دەمار ڕاگەیاندن بە هاتن و و هەروەها ڕۆیشتن لە نێوان گەدە و دەماغ دەگەیەنیتن. تێبینێکمان هەیە دەبێت هەموو گیانەوەران جگە لە چەند جۆرێکی ساکار نەبێت دەبێن ئەندام لە ئەندام پێکهاتوونە و ئەندامەکانیش چ پێک دێنن کۆئەندام پێک دێنن کەواتە کۆئەندام چییە بریتیە لە ژمارەیەک ئەندامی جۆراجۆر کەواتە خانە شانەی پێکینە شانە ئەندامی پێکینە ئەندامی چی پێکینە کۆئەندامی پێکینە کەواتە کۆئەندامەکان چنە ژمارەیەک ئەندامی جۆراجۆرن کە پەیوەندیان پێکەوە هەیە و بەیەکەوە کار دەکەن بۆ ئەنجامدانی فرمانێکی دیاریکراو. بە نمونەیەک باسی کۆئەندامێک بکەین بۆ نمونە دەبینین دەم، سوڕێنچک، گەدە، ڕیخۆڵە دوازدەگرێ، ڕیخۆڵە ئەستورە، ڕیخۆڵە باریکە، ئەمانە هەموویان ئەندامن و هەموو پێکەوە چ پێک دێنن؟ کۆئەندامێکەوە پێی دەڵێن کۆئەندامی هەرس و هەر یەکێک لەم ئەندامانە فرمانێک جێبەجێ دەکەن تاوەکو ئەم خۆراکە هەرس بکرێتن. وە چۆن کۆئەندامەکان زیندە چالاکیەکانی لەش ئەنجام دەدەن یاخود کۆئەندامە جیاوازەکان کار لێک دەکەن بۆ نمونە کۆئەندامی چمان هەیە هەرسمان هەیە مادەکان لە خۆراک دەردێنێ ئەوە یەک وە دەیکات ناو چی ناو کۆئەندامی سوڕان کۆئەندامی سوڕان چی دەکات تەوزیعی دەکات وەکو deliver وایە دەینێری بەسەر چی خانەکانی لەشمان و هەروەها کۆئەندامی هەناسە ئۆکسجین دابین دەکات تاوەکو ئۆکسجین بنێرێ بۆ خانەکان بەم شێوەیە کۆئەندامەکان ئیشی یەکتر تەواو دەکەن ئەمە شانەیە ئەندام پێک دێنن ئەندامیش کۆئەندام پێک دێنێ ئایا ڕۆکانی شانە و ئەندامیان هەیە بەڵێ هەیتیان وەکو چی دەبینین ڕێکخستنیان هەیە بەڵام کەمێک لە هی گیانەوەرە جیاوازن ئەگەر پرسیارێکمان لۆ دروست بوو شانەکانی ڕۆک چەند جۆرن سێ جۆرە شانە هەنا یەکیان پێ دەبێن چی ڕوپۆشە شانە ئەوی کە پێ دەبێن بنچینە شانە ئەوی کە پێ دەبێن چی لوولە شانە ڕوپۆشە شانە چینی دەرەوەی ڕۆک دادەپۆشێت بنچینە شانە بەشێکی زۆر لە ڕەگ و قەد پێک دێنێت، ئەوانە هەموو لە پۆلی 11 بە تەفاسیلی دەخوێنن، شانەی لوولە چییە؟ ئاو بە ناو ڕەگەکاندا دەگواستەوە و هەروەها خۆراکیش بە ناو ڕەگەکان دەگواستەوە کەوا دوو جۆریان هەیە هەم داڕک هەم نیان، ئیشی داڕک گواستنەوەی ئاوە و ئیشی نیانیش گواستنەوەی چییە؟ خۆراکە مادەکانە. ئەندامەکان چینە؟ ئی ڕۆک تەبعەن ڕۆکیش بە هەمان شێوە ئەندامی هەیە، ڕەگە، قەدە، گەڵایە، گوڵە باشە قوتابیان وە کۆتا شتیش کە دەمانەوێت باسی بکەین کۆتایی بە وانەی ئەمڕۆمان دێنین ڕێکخستنی مۆڵگەیەکان ئەو زیندەوەرە تاقانانەکەەوە بە شێوەی مۆڵگە دەژین پێیان دەڵێن چی؟ پێیان دەڵێن زیندەوەرە مورگەییەکان. باشە وەکو چی؟ وەکو قەوزەی ڤۆرڤۆکس. زیندەوەری مورگەییەکان گەر بێت و پێناسەی بکەین دەڵێن بریتین لە کۆمەڵێک زیندەوەری تاک خانە واتە چنە تاک خانە بەڵام چنە ناوک ڕاستەقینە پێکەوە دەژین نمونەش وەکو چی وەکو قەوزەی ڤۆرڤۆکس کەوا مورگەیەکان لە نزیکەی 500 تاوەکو 60000 خانە لەخۆ دەگرێتن هەریەکەیان پارێزگاری لە بوونی خۆی دەکات تێبینێکمان هەیە قوتابیان خانەکانی مورگەی ڤۆرڤۆکس کار و فرمانی لە نێوانیاندا دابەش بووە، خانەکانی ڕووی دەرەوەی مورگەی ڤۆرڤۆکس قامچیان هەیە، ئەم قامچیە وا دەکات ئەم مورگەیە یاخود ئەمە بجوڵێتن، واتە بۆچی بەکاردێت بۆ جوڵە، پاڵ پێوەنان. وە هەندێکی تر لە خانەکانی ڤۆرڤۆکس تایبەتن بە چی؟ بە زۆربوون. زیندەوەرانی مورگە وەکو قەوزەی ڤۆرڤۆکس دەکەونە چ ئاستێک؟ دەبێت نێوان زیندەوەری تاکخانە و فرەخانەیە، هەرچەندە شانە و ئەندامیان نییە، بەڵام بنچینەی تایبەتمەندی خانەیان تێدایە. مۆرگە نوێیەکان چۆن پەیدا دەبن؟ مۆرگەی ڤۆرڤۆکسی نوێ لەناو مۆرگە کۆنەکانەوە پەیدا دەبێت و بەڕا دەبن کاتێک مۆرگە کۆنەکان دەتەقێت. ئەمەش وێنەیەکە، وێنەی چییە؟ وێنەی قەوزەی ڤۆرڤۆکسە. دەبینین ئەم خانانەی ڕووی دەرەوە چیان هەیە؟ قامچیان هەیە، پاڵ بە مورگەکەوە دنێن و ئەمانەی ناوە چیە تایبەتن بە چی بە خانەی زۆر بوون قوتابیان بەم ئەندازەیە کۆتاییمان بە بەندی سێم هینا تا بەندێکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.